وزارتی دەرەوەی ئەمریکا لە راپۆرتی ساڵانەی خۆیدا رەخنە لە بێشەکردنی مافی مرۆڤ و ڕەوشی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان دەگرێت و دەڵێت کوشتنی ڕۆژنامەنووسان و دەستگیرکردنیان لەسەر بڵاوکردنەوەی بابەتی ڕۆژنامەوانی بەردەوامە. ڕاشی دەگەیەنێت دەستگیرکراوان بەبێ دادگاییکردن بووە ماوەیەکی زۆر لە زیندانەکاندا دەهێڵرێنەوە. ئاماژەی بۆ هۆشکردووە یەکێتی و پارتی دەسەڵاتیان بۆ بەرژەوەندی حزبی بەکارهێناوە و هێشتا هێزەکانی پێشمەرگە و ئاسایش یەکیان نەگرتوەتەوە و هەر یەکەیان دەستگای هۆڵگری تایبەتیان هەیە. وەزارەتی دەرەوەی ئەمریکا راپۆرتی ساڵی 2013 خۆی لەبارەی ڕەوشی مافەکانی مرۆڤ و دیموکراسی لە ئاجیاندا بڵاوکردەوە و بەشێکی راپۆرتەکەش تەرخانکراوە بۆ ڕەوشی مافی مرۆڤ و پێشێلکارەکان لە هەرێمی کوردستان. لە راپۆرتەکەی تایبەت بە عێراق و هەرێمی کوردستاندا کە لە 30 لاپەڕە پێکات و لەسەر سایتی وەزارەتەکە بڵاوکراوەتەوە، ئاماژە بە پێشێلکاری مافەکانی مرۆڤ و ڕەوشی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان کرد و ڕایگەیاندووە حاڵەتەکانی گرتنی ڕۆژنامەنووسان بۆ ماوەیەکی درێژ بەبێ دادگاییکردن و کوشتنی ڕۆژنامەنووسانەیە و باز لەوەش دەکات ڕۆژنامەنووسان کارزان کەریم و نیاز عەزیز لەسەر بڵاوکردنەوەی بابەتی ڕۆژنامەوانی دەستگیرکراون. ئەوەی خستۆتە ڕوو کە نیاز عەزیز لە مانگی یەکی ساڵی 2012 بەبێ دادگاییکردن دەستگیرکراوە لەسەر ئەوەی کە زانیاری دزە پێکردووە لەسەر پارتی سەبارەت بە ئەنجامدانی ساختەکاری لە هەڵبژاردنەکانی ساڵی 2009. هەروەها ئاماژە بە کوشتنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی و دەستگیرکردنی تۆمەتبارەکانی دەکا. لە ناویاندا ئەندامێکی مەکتەبی سیاسی حزبێکی سیاسی هەرێمی کوردستان بەبێ ئەوەی هیچ ئەنجامێکی لێکۆڵینەوەکان بڵاو بکرێنەوە. هەروەها لە بڕگەی میدیا و ڕاگەیاندنی سەربەخۆدا ڕایگەیاندووە کە چەندین گوشارخراوەتە سەر میدیاکاران و کەناڵە سەربەخۆ و ئۆپۆزیۆنەکان بەتایبەت هەردوو کەناڵی KNN و NRT. راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕەخنە لە ڕەوشی زیندانەکانی هەرێمی کوردستان دەگرێت بەتایبەت ئەوانەی لەژێر دەسەڵاتی ئاسایشدان. ئەوەشی خستۆتە ڕوو کە بەندکراوەکان بەبێ دادگاییکردن و ساغبوونەوەی تۆمەتەکان بەسەریاندا بۆ ماوەیەکی زۆر لە زیندانەکان دەهێڵرێنەوە. دەژڵێ زیندانی هەیە دوو ساڵە دادگایی نەکراوە لە کاتێکدا بە پێی یاسا زۆرترین ماوە ساڵێکە و ئەوە جگەلەوەی کە دەنگۆی بوونی زیندانی نهێنی دەکرێت لە هەرێمی کوردستان. دەژڵێ حکوومەتی هەرێم ڕێگە بە ڕێکخراوەکان دەدا سەردانی زیندانەکان لە دوای دادگاییکردن بکەن، بەڵام ڕێگە نادا سەردانی هەندێ زیندانی تایبەت بکرێ بەتایبەت ئەو زیندانانەی کە سەر بە وەزارەتی ناوخۆن. هەروەها ڕەخنەی لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی گرتووە بەوەی کە نەوجەوانان لەگەڵ بەتەمەنەکاندا زیندانی دەکرێن. لە بەشێکی دیکەی راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکا باز لە بەکارهێنانی دەسەڵات لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان بۆ بەرژەوەندی خۆیان و ئەندامەکانیان دەکات و ئەوە دەخاتە ڕوو یەکێتی و پارتی دەسەڵاتیان بۆ بەرژەوەندی حزبی بەکارهێناوە و دابەشکردنی پۆستەکان و دامەزراندنی فەرمانبەرانیان بۆ بەرژەوەندی ئەندامانی خۆیان قۆرخ کردووە. ئەوە جگەلەوەی کە پۆستە سیارەکانی هەرێم بەدەست پارتی و یەکێتیەوەن. جگەلەوەش باسی لەوە کردووە کە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی زۆربەیان سەر بە یەکێتی و پارتین و کار بۆ بەرژەوەندی ئەوان دەکەن. لەبارەی هێزەمنیەکانی شەواوە خراوەتە ڕوو کە هێشتا هێزەکانی ئاسایش و پێشمەرگە یەکیان نەگرتوەتەوە و پارتی و یەکێتی هەرێکیان دەستگای هەواڵگری تایبەت بە خۆیانەیە و تەنها 12 لیوای پێشمەرگە یەکیان گرتوەتەوە، ئەوە لە کاتێکدا کە هەردوو حزبی دەسەڵاتدار خاوەنی چەکی قورس و جبەخانەی تایبەت بە خۆیانن. بەڵێ بەڕێزان ئێستاش بۆ قسەکردنی زیاتر لە ئاسانیگەرانەکانی ئەمریکا لەسەر دۆخی مافی مرۆڤی هەرێم ئێستا بە سکایپ لە ئەمریکاوە هەنا سەعید چالاکی سیاسیمان لەگەڵدایە. کاگانام کاتت باش. هەموو کاتێکت باش. سەرەتا ئەمەوێ پرسیارەوە بکەم، نیگەرانی و ڕەخنەکانی ئەمریکا لە پێشێلکارەکانی مافی مرۆڤ لە کوردستان تا چەند واقعین؟ بەڵێ، واقعی بوونی ئەو راپۆردە لەوەدا نییە ئەمە بۆچوونێک بێ یا ئەوە تا بابەتێککە نووسراوەتەوە. ئەمانە هەموو ڕووداون، ڕووداوەکان زۆر ڕوونن، ینی ئەو ڕووداوانی وە ڕوویداوە لە بابەتەکە لە راپۆرتەکە باسکراوە. زۆربەیان لە ئەرزی واقع هەبوونیان هەیە، ینی ئەو ئێوە خۆی راپۆرتەکەی خۆتانە ئاماژەتان پێکرد دەستگیرکردنی ڕۆژنامە نووسان و هێرشکردنە سەر ڕاگەیاندنی ئازاد. بەڕاستی متمانە بوون، یان ڕازگۆیی ئەم راپۆرتە لەوەدایە کە ئەمانە خۆی لە ئەرزی واقعا هەیە و پاشا هەڵنەگرن. بەڵێ، ساڵانە ڕەخنەکان لەسەر ئاسی نێودەوڵەتی دووبارە دەبنەوە. پێشگوێ خستنیان لەلایەن بەرپرسانی هەرێمەوە چ گارەگەرێکی لەسەر کورسانە بێت؟
بگوره جمله پرسیاره کنم. ام رخنه دولتی کان سالانه دوباره دنبنو. پس گفتم نیا لعنت بر پرسانیاری ما. تا اشان کارگری دست کروسانه بید. دقل متمنی ام حکومتانه. یعنی اما چندین سال جوابستی او بوین که امریکا پشتیوانی که زوری حکومت یاریمی کردنی که چی در روی آتایش و چی در روی راهنانی او هزانه و پاراستنی حولاتی هنه کن اما نوهنانی دزگاکانی آتایش و زانیاری و پاراستن و دزگاهی که سر با تایبتی سر با پارتی و یکیتی اما وای یکا خوی او متمانی را دست دادن و تا رنگ ایتر چیتر لسر آسی حکومت تعاملی لگل نهزی یکی لیره اگر براورد دید که نیچه لو خالانی که همیشه که او پیوندیانی لنیوان امریکا و اسرائیل که زور بتو و زور بهیز بوا زور بی او ریخلاوانی که و لناو واشنطن و کاریان کردو بو اوی پیوندیکن نبین امریکا و اسرائیل بتو کن توانی انا هندی زار که رخنا لسر اسرائیل کان گیرا و که کاتیک هیزیان بکار هینا و دش با حولاتیانی فلسطینیان شتیک او ریک راوانا راپوتیان عراسی فرلمانی اسرائیلی کدو یعن حکمت اسرائیلی کدو که روشتی خوی بگوره اماش وای کدو او هینا او پیوندی زور کتوی لنیوان اسرائیل و امریکا بلاب ایسا ابینین ام راپوتانا تندین سال دوباره ابیتوا اگر حکومت حریمی کردن جو رایلی ام راپورتانه نبی همیشه برداوم بیه لکش بیو خستنی ام راپورتانه که زور بیان زور ما تشکیدارن مثل پیوندی دولواتی لسر آسی حکومت لسر آسی یو حکومت در راستی ابت مای اوی لدزانی بتمانه او دزگانه یعنی اسا اگر بو نمونه او اوان زور بات نوده کن که او نو آسایشه نو پاراسونه لحد دیک بر راپورتا که راپورتا که شخصی چوار لاپر ریا بات نوده که زندانی نهینی دنگوی زندانی نهینی هیا او آسایش هندی خلق کدری بهوی اوی تنها دجی حکومت نیان رأی چی جاواز یعنی لسر رأی جاواز لسر نبونی سیستمی چی دیموکراسی او دزگانه بکاره یعنی واتا پیش مرگه بکاره یعنی بو گرتنی خلق اما وای لده نزانم ایسا او سروچی دزگاتا که اتاتا کوری سروچی هریم وایلی دی اگر ماوی چې تروا برو له انې نه هندري رګاتې نه درې بي زيتې درې دی بو امریکا اما هو منزور برونی دي نه چن سلوکی د ځای امني له سر ولاتای کې حکومت امریکا باندې کې د سر بي زکانیان کبوی نه داخلي اردي امریکا به به وي او چې شرکاري مافي مروږي کړو رنګ امانش اگر تشنبکا یما ازانین چې او د ځګانه اباته ریوه هر دو کوری سروچی کوماری کورانی دسالات لسری او دزگان اگر اما تشرب که رنگا اما نبتل ناو لسی اوانی نتوانن داخلی خاچی حکومتی امریکا لن بله که کنه بابوچونی برستان لی سادا دو خیمه فیروف لکروسان لچه اصیق ده بابوچونی زوربه او چاو دیرانی که وان راپورت کشا ایسا هاتوها براسی اوی وا که زور مایی نگرانیه باسی دیو دکا که چندارک سستینی داد دادگاه لکردستان دونینیه لراپورتا که زور برونی هاتی و هرچنه دادگاه لکردستان لروی آبوریه و یعنی فضل لروی مادیه و یعنی لروی ایدانیه و سربخوریه بلان زور برونی هاتو امید حزبانی به صلات همیشه وسیانا او دادگاه بکنه جه دستی خواهنا یعنی واتا ظالم بسر نظامی دادگاه تبونی زور دا باس لو دسته که ام دادگاه نه انتوانی و حولاتی دو پاریزن سستمی بره بردینی محاکم زور لسر خویا چن زندان ها بوا ششمان لجورو بوا بان نکراو بو محکمه بید گلو او خلکانی و لجورو باس لو دسته که لزندانیک لسمتمال بکی 2500 زندانی دیه بو چوار روز بینا خواردن دا دوی تشتاون یعنی او اما لروی ما فی مروف و براسی تشتاکاری که زور رونی ما فی مروف بله که گانا ببور را تکرم کواتا چیه بر پرسیار لو پیشتاکارانی برانبر ما فی مروف و روشنامنسان لکلوسان نکرید
بگره جمع پرسیاره کنم چه بر پرسیاره لو پیشل کرانه برانبر ما فیم رو روشنام نسان لکلوسان ده اکریت بدرجه یک بر پرسیاره کی اکریت سر حکمتی حریمی کلوسان او حکمتا که هرچنه پیرانو کریه یعن دستی بسر اجیراو دلان حزبی ده سلاته و یور برونی چندار یک لچنشون یکا باسی حکمتی حریمی کلوسانی کدوه که با IKR باسی ناوی هنوه بلام لهم بیشون چه برونی ناوی فاتی یشیتی این راو لراپورت که بطایبتی که هاتو دوتا باسی دزگای زانیاری فاراستن و آسایش واتا اتوانم بلن اگر برپرسیارتی یکا مکتا سر حکمتی حریمی کدوسان او حکمتا که هم دوزار روی حکمتی و هم دوزارش روی هر دو شزاقی هست بله از ورس پاس با هانا سعید لامریکا ولاریکس با لگالما بویس پاس با ورزید.